لاهورن لە ڤیدیۆ باسی چۆنێتی ڕوتکردنی تابلێتی سامسۆنگ گالاکسی نۆتی 8 ئینجیە کەین بەدەست پێ بکەین. دیارە تابلێتی گالاکسی نۆتی 8 چەند جۆرێکی هەیە، سێ جۆری جیاوازی هەیە. جۆری یەکەمیان ئەو جۆرەیە کە 3G و وایفای، واتە سیمکارت دەخوێنێتەوە وایفایشە. جۆری دووهەمیان تەنها وایفایە. جۆری سێمیان LTE واتە پشتگیری تۆڕی نەوەی چوارەمەکات، کە زۆر خێرە. دیارە بۆ کوردستان بە شێوەیەکی گشتی ئەو جۆرەی کە زیاتر لە بازاڕ ئافرۆشرێ بریتیە لە جۆری یەکەمیان، کە ژمارەی مۆدێلەکەی بریتیە لە GTN 5000. بۆ زانین یەمەیەتەنگیە سەربەشی سێتین، پاشان about device وەک بینیتان لێرە بناتمە سەری. پاشانیش لێرە وەک بینیت لە شوێنی مۆدێل نەمبەرەکە نووسراوە GTN 5000. دیارە بۆ جۆری وایفایەکە ژمارەی مۆدێلەکەی بریتیە لە GTN 5100، بۆ جۆری LTE-ەکەش ژمارەی مۆدێلەکەی بریتیە لە GTN 5120. لێرە باسی ڕوتکردنی جۆری 3G وایفایەکە یەکەم، لەبەرەوەیەوە بێ ئاگادار بن کە مۆبایلەکە تابلێتەکەتان هەمان ئەم ژمارەیە. بەگەر هەمان ژمارە نەبوو، ئەوە فایلێکی ڕوتکردنی جیاوازن بۆ داناوە، کە بۆ دوو جۆرەکەی تر هەردوو فایلی جیاوازە و بە هەمان پرۆسا توانن کارەکە جێبەجێ بکەن. هەنگاوی دوو مەچینە سەربەشی دیڤەلۆپەر ئۆپشن لێرە ئەو چالاشەکەن بە ڕەنگی سەوز. پاشانینە سەربەشی دیبەگین سەحیشی لێن. دیارە فۆرمات پێویستمە فۆرمات نابێت تا داتاکانمان ناکوژێنرێتەوانێ، بەڵام هەرووکوی حتاتێکەوە مەگەر حەستان کرد داتاکانتان باکە بکەن. وا با شەحنی تابلێتەکەش زۆر کەم نەبێت، وەسەد بێت یاخود سەر و وەسەد بێت، پاشان تابلێتەکە ئەکوژێنینەوانێ. کە کوژێنمانەوانێ تابلێتەکە خەینە سەر دۆخی داونلۆد بەدەستداگردن لەسەر دوگمەی داگرسەم لەگەڵ دوگمەی کەمکردنی دەنگ، واتە ئەم دوگمەی بەشی خوارەوە. هەردووشیان لە هەمان کاتە بەدەست پێ بکەین. ئەم شاشەیەمان بۆ کرێتەوانە، ئەگەر جوانتر خشانی بن، ئەم شاشەیەمان بۆ کرێتەوانە. لێرە ئەڵێت ئەگەرە تێ بچیتە ناوانێ بۆ دۆخی داونلۆد دەستنێ بە دوگمەی زیادکردنی دەنگاواتە سەرەوە. ئەمەش دەستێنین بە سەرەوە. ئەمە لەسەر تابلێت ئیشمان تەواو بوو. ئێستا هینە سەر کۆمپیوتەر بزانین پێداویستەکانی کۆمپیوتەر چییە. بەڕێزان لەسەر کۆمپیوتەر پێویستمان بە دوو شتە بێت. یەکەمیان بەرنامەی ئۆدینە، ئۆدینی 3.4 ئەیکێنەوانە. دووهەمیشان بریتیە بێت لە فایلی ڕوتکردنەکە بە ناوی CF Auto Root. پاشان چەند نووسین و ژمارەیەکی لەگەڵە کە بە .tar کۆتایی هاتووەتە فایلەکە، فایلی تارە. هەروەها بێت ئەشی بکەینەوەلۆی کە دراڤەری سامسۆنگ دابەزێ و بۆی بەسەرکەوتووی مۆبایلەکە لە ناو بەرنامەی ئۆدینا دەرکەوێت. دیارە مۆبایلەکەمان تابلێتەکەمان ئێستا لە دۆخی داونلۆدە بە کێبڵی شەریکە، بە کێبڵی شەریکە ڕەبتیەکەین. پێش ئەوەی ئێمە بکەین ببورن بەرنامەی ئۆدیناکەینەوانە فەرقی شەوتوان نیە. باشان ڕەبتیەکەین. ئەبێ بە ڕەنگی شینی کاڵ لێرە دەرکەوێت. ئەگەر درایڤەرمان بەسەر کۆتوی دابەزان بوو، وەک بینیتان بەسەر کۆتوی دەرکەوت. پاشان فایلی ڕوتکردنەکە ئەگەڕێم بە دوایی دۆزینەوانە، من لەسەر دیسکتۆپ دامناوە لێرە، وەک بین نووسراوە CF Auto Root N 5100 Open ئەیکێنەوانە، ئەڵێ بژێرن ئەیکێنەوانە. پاشان لێرە تەشی دەکەن ولوی کە ئۆتۆ ڕیبوت لەگەڵ ئێف ڕیسێت تایمان سەحی لێدراوە، وە سەح نادەین لە مەشانەی کە هیچ سەحیان لێ نادەین. پاشان کە ئامادە بوون دەسەنین بە دوگمەی ستارتە، پرۆسەکە ماوەی دەچرکە بۆ هەشت چرکەی پێچێت و بە خێرایی تەواو بێت. تابلێتەکە بینین لێرە، بینیت لێرە پرۆسەکە لە سی پێ کورد و زۆر زۆر بە خێرایی تەواو بوو. چاوەڕێکین تا تابلێتەکە ڕیستارتە بێتەوانە. تۆزێک زوومەکەی کەم بکەینەوە بۆی بە تەواوی دەکرێت. هەندێک کۆ دەبینین کە لێرە ڕۆ هەندێک سکریپتە، ئەوە تابێتە بە بەرنامەی ڕوتکردنەکە یاخود فایلی ڕوتکردنەکە. دوای دەچرکە ڕیستارتەکە، ڕیستارتی کردەوە. چاوەڕێکین تا چێتەوە ناو سیستەم. ئەو بینیتان بەڕێزان پرۆسەکە زۆر ئاسانەتەنە. درایڤەری سامسۆنگ دابەزێنە لەگەڵ فایلی ڕوتی دیاریکراو، لەگەڵ بەرنامەی ئۆدینی تر هیچ کێشەیەکی نابێت. بەسە بینە سەر لیستی بەرنامەکەم بزانین سوپەریێزی. وەک بینیتان لێرە بەرنامەی سوپەریێزی بە شێوەیەکی سەرکەوتوو دابەزێنرا. بەرنامەی سوپەریێزی ئەو بەرنامەیە کە ئیزنی ڕوتکردن نایات بۆ بەرنامانەی کە پێویستیان بە ڕوتکردنە. هیوادارم سوود لەم بابەتە بینن و بەسەرکەوتوی بتوانن تابلێتەکانتان تابلێتی
گالکسی نوتی 8 اینجی رود کنم.